إيه جماعة هنسى تايب سي hypersensitivity كمش هبيت له antibody بلام ليلا لفورمي immune complex هاي باشا إسا نخوش كان كين لسه رسمش بس كين كشتاق سنجونيو أي خوينو زور سعدية إتن نخوش كان إسالية جورجاسورا post-total glomerulonephritis polyarthritis nodosa reactive arthritis ها لين infection واسنكولار reproductive bacterial antigen يا بونا يا يرسينيا يا كلاميديا سيرم سيجنس كما أو بابته أم نخوش يعني أم بابته لم نخوشي ودوزراوتهم يعني بروتوتايبي ام بابتيا ارتزاكشن جوان لوكالا لتاخي جامي شان بيتي باش ولا خير واش تباسكين اسا قدي قبي تو انتيجينيك بزانو كلينيكو باثولوجيك مانيفستيشن كشن بابزانه اسا لسان رسمه بابتك باسكين غير يخوينو هموش تغ خويله سيستي بابينتو يلا خال يكم ستيب يكم شي انتيجينيك هي يتناو جسمه وكو همو جارك جسم تشيكات انتي بودي بدروسكات كاتم خالك انتيجينيك هات انتي بودي بودروز بو خالي طبعا اوف كورس في انتي بوديكا بي بستريو با يعني انتيجين بسرو كومبلكس كا دروز بو كاد خالق انتيجين انتي بودي كومبلكس انتيجين انتي بودي كومبلكس دروز بو خالدم اويا كانيشت خالد سيم اويا كانفلاميشن كبريوبات والسلام هرونيا ايه طبعا كاتك لشونك انيشي عاده اما خوي لشو انيشي اما انتيجين انتي بودي كومبلكس سيستميكا او بزنك تايب هايبرسنسيتيفيتي سيستميكا بلام خوي حزي لهنا شونا حزي لسه شونا يا قدوسه حزي لكدنيه زاتر حزي لجوينتا بۆچی حەزم دوشونەیە چونکە لێرەکە لەم دوشونەکە هایدرۆستاتیک پرێژە بەرزە لەو شوێنێکە خوێن بە شێوازێکی زۆر بەقوت فلتە دەکرێ و فلویدی دروستەکە جسمە لەوێ زۆر ئەم کۆمپلێکسانە ئەنیشێت اینجا لەگەڵ سمۆڵ ڤێزڵ لەمانەیە ئەکرێ بنیشت بەڵام خۆی سیستەمیکە ئیتر کاتێک کە نیشت FC پۆرشنی هەیە بۆ نیوترۆفیل و خانەکانی لێکۆتە و کۆمپلیمنت سیستەمەوانە و لە کۆتایە ئینفلەمێشن ڕۆیە ئەمە سێ خاڵەکەیە و کۆتایی بابەتەکەمان هات ئادیسا دەستین بە خوێنەی بابەتەکەمان زۆر خۆشە با بەردەوام بین باش کاتێک دقت بە چیوان هەیە antigen antibody complex produce tissue damage mainly by chi eliciting inflammation دروستەکات لەو شوێنی کە دیپۆزیت بووە جای قسەش هەیە کە جگەلەوەی کە تەبەن زۆرینەی دروستبوونی کۆمپلێکسەکانەوەی کە لە سەرکولیشنایە بەشێکی کەمینەش کۆمپلێکس چۆن دروستە بێت ئەکرێتەوە ئەنتیجینەکەت هەبێ لە شوێنێکا بنیشێ ئەنتیبۆدیەکە بێ لەو شوێنەی کە نیشتووە کۆمپلێکسەکە دروستکە نەک لە خوێنە کۆمپلێکسەکە دروستکە و دوای کا بنیشێ هەرێک لەو شوێنی کە ئینفلەمێشن دروستەکە ئەکرێت کۆمپلێکسەکە دروستکە بەڵام ئەویان کەمترە ئیتر pathologic reaction is usually initiated کاتێک کە ئەنتیجینە کۆمباینەکە لەگەڵ ئەنتیبۆدیەکە لە سیرکولیشنە و ئیمون کۆمپلێکس دروستەکە و لە ڤێزڵ وڵات دیپۆزیت دەبێت ئەمە خۆی زۆرینە ئاوایە لە خوێنە less frequently ئەشکرێ کۆمپلێکس فۆرم بێ لەو شوێنی کە ئەنتیجینەکە خۆی پێشتر پلاند بۆ previously ئەو جۆران پێوترێ in situ immune complex لێرە باسی نەکردو ئێمەش باسی ناکەین ئێتر the antigen that form immune complex may be exogenous ئەکرێ فۆرم پرۆتینی بێ کە ئینجێکتی دیکەیتە ناو کەسێکەوە مەسەڵەن ئەوە چۆن دەزاوتەوە مۆزۆی ئەنتی سیرەمی هۆرس ینی لە مۆزۆی سیرەم سیکنس دۆزراوەوە ئەو باسی ئەوەکات باشە یان ئەکرێ ئەو شتە ئەو ئەنتیجینە لەلایەن ئینفێکشنز مایکرۆبێکەوە دروستکار بێت یان ئەشکرێ ئیندۆجینس بێ و ئەگەر هاتوو ئیندۆجینس بێ if the individual produces antibody against self-antigen ئەوە چییە کە کۆمپلێکس دروستکە ئۆتۆئیمونیتیە یەک شتەی بیزانە مۆزۆی سیستمیک لوپس ئێرێترماتۆسس SLE تۆ ئەوە بزانە کە ئەمەکرێ هەم تایپ 2 هایپەرسنسیتیڤیتی بێ هەم ئەکرێ تایپ 3 بێ بۆ چکە تایپ 2 وتمان ئۆتۆئیمونیتیە یەکرێ ئەنتیبۆدیەک ببەسترێ بە ئەنتیجینەکە و ئۆتۆئیمون دروستکات و لە هەمان کاریشە ئەکرێ کۆمپلێکس دروستکە کە بێ بە تایپ 3 کاتە هاتۆ شتەکان زۆر بە جوانی بیزان چکە ها بۆنە لە نەخۆشی ئێسەلیە لە کۆمپلیکیشنەکانە کێشە چیە لە کێشەوەیە کە ئەکرێ ئیمون کۆمپلێکس دروست بێ و کێشەی گلۆمێرۆنێفرایتس دروستکات لە نەخۆشانی ئێسەلیە ئەوە دوای کەلابەتی خۆی گەرواسی ئێسەلیمان کرد ئەوەش باس دەکەین باشە اینجا بۆنە تۆ نەخۆشی ڕیماتۆید ئارترایتس هەیە باشە ئەکرێ ئەوەش زیاتر لە هایپەرسنسیتیڤیتی بێت باشە بۆنە لە جۆری چوارەم باسێکە نازانم لە جۆری دووەم باسێکە لە جۆری سێم باسێکە ئێتە تۆ شەرت نیە تۆ ئاوا شتەکان لە بەرکەیت و بیزانی بەڵام ینی وێنەکە با لە مێشتا بێت شتەکان تێکەڵ نەکەیت ئەها خۆش لەسەر وتی جیاکردنەوەی هایپەرسنسیتیڤیتەکان بەپێی ئیمون میکانیزمەکەیە بەڵام ئەکرێ نەخۆشیمان هەبێت زیاتر لە دوودانە میکانیزمی هایپەرسنسیتیڤیتی هەبێت بەردەوامین ئێگزامپڵی ئیمون کۆمپلێکس زۆرەکان و ئەنتیجینەکانیان لە تێبڵی شەشوارە لیست کراوە ئەنجاڵێ ئیمون کۆمپلێکس mediated disease tend to be systemic زیاتر سیستەمیکە لە هەموو ڤێزڵە و ناو خوێنە ڕوایات بەڵام خۆی دەتر حەزی کوایە حەزی لە کدنیە فۆرمی گلۆمێرۆنێفرایتس وەرەگرێت لە جوینتا فۆرمی ئارترایتس وەرەگرێت لە سمۆڵ ڤێزڵە فۆرمی ڤاسکوڵایتس وەرەگرێ و تایپ 3 هایپەرسنسیتیڤیتی بێتە هۆی فیبرینۆید نێکرۆسس ئەوە لە چاپی دو باسمان کردووە all of which are common site
of immune complex deposition for reasons mentioned below لخوار باسكن كاتيكم جبسي systemic دوكا باسي local كينو بابتكم كتابتو أجنسر type شوار hypersensitivity بردوامين كاتيكم دي قد بمشيوان هي بابي نصر يكم دانا serum sickness وقلت ما serum sickness is the prototype of the systemic immune complex disease لما اشتكوا ذاته it was once a frequent sequela to the administration of large amount of foreign seramic immunized horse وجيراوه بprotection diphtheria خويلا هاوتمان هنيك لتحقيقها هنيك سيرمي حيوانات بكائن بون مشكو كرويشكو هورس ومانه كما خراوت ناو جسم إنسانه توشي سيرم سيكنسي كردوا كاتيك دي خبي in modern times نخوشه infrequent usually seen in individuals who receive antibodies from other individual or species يعني تمو يسمونه تو antibodies لسبيشي كتير دروس كراوه كتوي خدنا جسمي خوتو أو كيوش دروس بيت باشا serum sickness. Nevertheless, it is an informative model that has taught us a great deal about systemic immune complex disorder. Pathogenesis systemic immune complex disease can be divided into 3 phases. سيرفيجري شش حفن بوكا. سفيزكا بابي خينو باسمان كردو بس دوباره. يكم زر formation immune complex كا. The introduction of the protein antigen triggers an immunologic response كريزلتي دروزبوني antibody تقريبا حفتيك حود بو دروشتا antibody كدروس بيت. After injection protein كا أو antibody دروس بيت. These antibodies are secreted into blood where they react with the antigen still present in the circulation and form antigen antibody complex أو دروزبو. إنجا deposition immune complex أو خالدوها. In the next phase, the circulating antigen antibody complexes are deposited in vessels systemically. بالانترلي the factors that determine لشوية complex will lead to tissue deposition are not fully understood, but the major influence seems to be characteristic complex كو يعني complex كو خوي in the local vascular alteration. إثر بو complex كو بس يفتكر شيء بيه medium size formed under conditions of slight antigen excess are the most pathogenic. أنا كا توزك انتيجينك زورة باشا إنجا أو أورجانيك بلاد بهاي فلتر يعني بهاي بريشر فلتر كري وفورمي أثر فلويد دقاوك ويورنو سانفال فلويد لكيدني ولا جوينتا شنانا زور خوشم بك إيمين كومبلكس تيا كونسنتريت بتو ديبوزيت بيو وبيته هوي inflammation. خالص يوم كتبت تلا inflammation and tissue injury once immune complexes are deposited in the tissue they initiate an acute inflammatory reactions لنفيزيا كتقريبا درجة after antigen administration clinical feature كان يكو fever urticaria joint pain and lymph node عمل نخوش قدر كيو proteinuria باشا تشكلته based membrane glomeruli كو texture wherever complex is deposited inflammation tissue injury through antibody mediated mechanism that we discussed earlier. The important role complement in the pathogenesis of tissue injury is supported by the observation of the complement proteins can be detected at the site of injury and during active phase of the disease. چون شو زنی که لام نخوشیا complement protein کام بردارن بوی کاتی کاتو لو شونی روداوك روياوه سيرك دايم كومبليمنت لو شنايا بكورتيكي لشويني روداوي تاوانكيا دايم كسبين راو بويا كري رولي هبت انجا لكاتي دوای نخوشەکە کۆنسەمپشنی کۆمپلێن پرۆتینە بێتەوەی دیکریزی لێڤڵەکەی بۆ یەکرێ لێڤڵی C3 لە سیرەما بۆ مۆنیتۆری نەخۆشەکە بەکاربێت ئەی بە کورتەکەی تۆ ئەگەر بۆ ئینفلەمێشن حساب بکەیت ئێریترۆسایت سediمنتیشن ڕیت بەرزە بێتەوە یا بۆ ڕێژەی C3 دابەزێ ئاوم شوازەکەنی فەحسکەیت و بزانانی کە تا نەخۆشەکە بەرەو کوێ ڕات ئیتر مۆرفۆلۆژیەکە چییە the principal morphology manifestation of the immune complex injury is acute vasculitis associated with the necrosis of the vessel wall and intense neutrophilic infiltration أعورك chapter 2 The necrotic tissue and the deposit of immune complexes complement and plasma protein appears as a smudgy eosinophilic area of tissue destruction كتقريبا سورباو أو قبلنا chapter 2 بس كراو حاله فيجري دو بانزا an appearance termed fibrillar necrosis تخاب زمان قبل بلا بس مثلا chapter 2 استكمل لابرا بنجا يبغون منا ما بتنسى لابرا بنجا فيجري دو بانزا لا ديار غلطة دي فيجري دو بانزانيا ديارك بسر تربيت أو تدو يانزيا أقدر يخبي fibrillar necrosis of the artery the wall of the artery shows a circumferential bright pink area of necrosis with inflammation chunka neutrophility with direct nuclei أقدر يخبي أشنو بولا برادو صو بيست أقدر خلنا طاهلا برادو صو بيستو يشغل خمان أقدر يخبي على فيجري دو بانزا بس حي فيجري دو يانزيا وغلطة when deposited in the kidney the complex can be seen
on immunofluorescence microscopy ئەوە immunofluorescence microscopy لە جانکوێرا هیستۆلۆژی باسمان کردووە as granular lumpy deposit of immunoglobulin and complement and on electron microscopy لە electron microscopy هەکە لەژێر electron microscopy سێریکەین بە electron dense deposit along the glomerular basement membrane يعني کاتێک کە لەژێر electron microscopy سێری glomerular basement membrane نەکەین سێرەکەین شتەکان ئەو کۆمپلێکسە electron dense دەرەکەوێت واتە ڕەش دەرەکەوێت باشە چونکە ئەگەر شت نەبووایە و کاتە پرۆتۆین ئەفو ئەلکترۆنەکە پیا ڕۆشت و چۆن بڵێ بەڕووناکی دەرەکەوت ئێتر لە سێری فیگەری 6 سیوەکم بۆ بکە وە لەو 6 سیوە گەڵە سیستەمیک سکلێرۆسە دێرەمەش ڕقەمەکەی غەڵەت کردووە 632 ئێتر نازانم ئەگەر بۆ منە غەڵەتێک ڕووی یابێت غەڵەت حسەیبی کردبێ لەسەرتر بێ لە خواردتر بێت ئەنیوەی ئەگەر خۆتان سێری گلۆمێرۆنێفرایتس کەن باشە ئەوە باسی ئێسەڵیت بۆ کالێرەیە ئەنیوەی خۆتان سێشکەن بۆ گلۆمێرۆنێفرایتس تێگەن لە بابەتەکە ئەنیوەی لە کاتی خۆی باسیەکەین ئێتر چیترمان هەیە in acute serum sickness caused by a single exposure of a large amount of antigen am lesion tend to resolve as a result of catabolism immune complex يعني لامنت لكيودا شكو immune complex لا برت برام لكرونيكا كغريك جار نبت repeated or prolonged exposure to the antigen كما رويا لهنا خوشاكو SLE which is associated with a persistent antibody response to autoantigens بردامي هي اشتكى ئەوەنێت تو یەک جاربێت خۆتۆ لە مۆزۆی ئەوتۆنتیجینە ئەمە شتێکی بەکتریانی لە دەرەوە هاتە بێ و لە ناو خوێنە تێک بشکێ و تەواو شتێکی جسمی خۆتە خۆتۆ ناگەر خۆی ناوبەری بە بەردامی تۆ ئەو ئەنتیجین جسمە هەیە بۆیە ئەوەیە بە کرۆنیکی بەردامی هەیە in many disease the morphology changes and other findings suggest immune complex deposition but the inciting antigens are unknown ئەکرێ ئەنتیجینەکە نەزانرابێت ئێتر include in this category are membranous glomerulonephritis and several vasculitides كمان كري immune complexەکەت هەبێ بەڵام ئەنتیجینەکەت دیار نەبێت local immune complexes من هەیە کە Arthur's reaction کە ئەمە localized area of tissue necrosis ڕۆیە بەهۆی acute immune complex vasculitis ئیترەمە بۆ چیم شتە ڕۆیە لەسەر skin بۆیە کاتێک کەڵین localized یا local تەنها لەسەر skin ڕۆیە شتەکە either produced experimentally by intracutaneous injection antigenic in a previously immunized animal that contains circulating antibody against the antigen antigenic ئەخێنە ژێر پێسی حیوانێکۆ کە پێشتر ئەنتیبادی بۆ ئەنتیجن دروست کردووە ئێتر as the antigen diffuses into the vascular wall it binds the preformed antibody large immune complex دروستە بێت locally ئێتر کۆمپلێکسەکان precipitate in the vessel wall and cause fibrinoid necrosis and superimposed thrombosis worsen the ischemic injury داش ئەگەر تhrombosis ڕووبا زۆر مشکلە چونکە vessel skin زۆر ورد و بچووکە کرێ نێکرۆسەکە خاترکات کاتەمە دیقەت بێ ئەڵێ لۆکەڵیشمان هەیە بەڵام لۆکەڵ ئینسانان زۆر نییە دەتر سیستەمیکە و ئەمەش تەنها لە تاقیگای باس کراوە ئەمە بریتی بوو لە تایپ 3 hypersensitivity سێنسەر تایپ 4 و کۆتایی بە hypersensitivity و ئەهێنین و ئەچینە سەر بابەتی autoimmune disease سەرەتا باسی تۆلەرانسەکەین دوایەکە باسی ئۆتۆئیمینەکەین بەڕێزن چاومانن